لکاتێکدا هێزی پێشمەنگەی کوردستان لە سەنگەری بەرگریدان بەرامبەر بە تیرۆریستانی دەوڵەتی خلافەتی ئیسلامی ناسراو بە داعش هەرێمی کوردستان پێناوەتە قۆناغێکی گرنگەوە، ئەویش قۆناغی بانگەشەکردنە بۆ ڕیفراندۆمی ئەم هەرێمە. پێشمەرگەیەکی دانەبڕاوی سەردەمی شاخ داواکارە کە کورد ماڵی خۆی ڕێک بخاتەوە. ڕۆژنامەنووسێکیش بە پێویستی دەزانێت کە تەواوی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان کۆتایی بە ناکۆکیەکانیان بهێنن، چونکە بە پێی قۆناغەکانی خەبات هەر کاتێک لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان یەک گرتوو نەبووبن، ئەوە زیانی گەورە بەر هەرێمی کوردستان کەوتووە. هەموو شتێک لە یەکێتی و یەکدەنگی و یەکدەستیایە. ئێمە وەکو کورد بەداخەوە لە ڕابردووە لە زۆربەی پرسە چارە نووسازاکانە ناکۆک بووین، یەکدەنگ نەبووین و ئێستەشی پێوە. بەڕاستی ئێمە ئەگەر بمانەوێ شتێک بۆ داهاتووی میلەتەکەمان بکەین، خاکەکەمان بکەین، وڵاتەکەمان بکەین، ئەبێ پێش هەموو شتێک داوای هاوکاری لە وڵاتان بکەین، لە نەتەوە یەکگرتوەکان بکەین، وەرن پشتگیرمان بن، هاودەنگمان بن، شتێک بۆ میلەتەکەمان بکەین، ئەبێ پێش وەخت لە ناو خۆمانە یەک بین، یەک دەنگ بین، پێکەوە بڕۆین داوا لە وڵاتان بکەین، لە نەتەوە یەکگرتوەکان بکەین، داوا لە کۆمەلگای نێودەوڵەتی بکەین، بۆ هەر حاڵەتێک کە ئێمە پێویستمان بە هاوکاری بێت، چی هاوکاری معنەوی بێت، چی هاوکاری سیاسی بێت، چی هاوکاری مادی بێ، یعنی لە هەر حاڵەتێکا کە تۆ بەچارە نووسی کوردەوە بێ، پەیوەندی بەچارە نووسسازی کوردەوە بێ، ئەبێ لە ناو خۆمانە یەکدەنگ بین، یەک ڕەنگ بین، ئەنجار داوای هاوکاری لە وڵاتان بکەین. بە درێژای مێژوو لە هەر قۆناغێکا کورد یەکدەنگ بوو بێ دەستکەوتێکی بووە، لە هەر قۆناغێکی شا ئەگەر شەڕی ناوخۆ هەبوو بێ و براکوژی هەبوو بێ و پەلامەردانی یەکتر هەبوو بێ، کورد تاوانی گەورەی بەسەرا هاتووە. لە شەستەکانە بەدرێژ وەکوتم کە بگەڕێنەوە بۆی مەژوو، لە شەستەکانە کورد ناو ماڵ یەک نەبووە، 75 بەسەرا هات. لە هەشتاکانە یەکگرتوو نەبووە، بینیمان تاوانی ئەنفالی بەسەرا هات. لە دوای تاوانی ئەنفال کورد یەکدەنگ ئەبێ بەرەی کورسانی دروستە بێ، ڕاپەڕینی باری 91 بەسەرا دێ کە کورسان ئازاد دەکرێ. ئێستاش ئەم قۆناغە لە چی شەڕی ناوخۆ، چی لەو قۆناغانەی ترا ئەکرێ، لە هەر قۆناغێکە ئێمە یەکدەنگ و یەکەڵۆس نەبوو بێتنی تاوانمان بەسەرا هاتۆ. ئەوەی لەمپەر بێ لە بەردەم ڕێکەوتنی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان پێش ڕیفراندۆم کاراکردنەوەی پەرلەمانی کوردستانە. سکرتێری کۆمیتەی ناوەندی حزبی شیووعی کوردستان کاراکردنەوەی پەرلەمان بە گرنگ دەزانێ. هاوکات باستەوەش دەکا کاراکردنەوەی پەرلەمان زیاتر پەیوەندی بە چەند لایەنێکی سیاسیەوە هەیە. مەسەلەی پەرلەمان ڕاستیە ئێمە چەند قسە بکەین، بەڵام پەیوەندی بە ئێرادەی ئێمەوە نییە. پەیوەندی بە ئێرادەی یەک دوو لایەنەوە هەیە کە ئەو لایەنانە بکەونە نەتیجەی ئاکامێک بۆ ئەم بابەتە. بۆیە من پێم وایە پەرلەمانی زندوو بکرێتەوە، یان ئاسایی بکرێتەوە، ئەمە مانای ئەوە نییە قەیرانی سیاسی یان کێشەی سیاسی لە کورسانە تەواو بێ، بەڵام ئەوە هەنگاوێکی گرنگە بۆ ئەوەی بگەڕێنەوە بۆ بنیاننانی مەفهوم چەمکی دامەزراوەکان کە دەوری خۆی ببینێ. لە کاتێکدا پرۆسی هەڵبژاردن بۆ ڕیفراندۆم لە هەرێمی کوردستان کەمتر لە مانگێکی ماوە، بەڵام لایەنە ناکۆکەکانی ئەم هەرێمە هەنگاوی جددیانە ناوە بۆ چارەسەرکردنی کێشەکان. بۆیە هاوڵاتیانی هەرێمی کوردستانیش بۆ سەرخستنی و پرۆسەیە چاوی ئومێدیان بڕیوەتە کۆبوونەوەی لایەنە ناکۆکەکانی ئەم هەرێمە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.